الحمد لله وصلى الله تعالى وسلم وبارك على رسول الله محمد وآله المهتدين بهداه من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم اللقاء. خوشك براني مسلماني برز وخوشويست خوش حالم كلا عالقيتي ديكي زنجيري الروشتو أدب كومالات يكان دب ديارتان شاد دبموا أم عالقيمان عالقي ديما أدب لقل نخوش ده أو روشتو أدب برزاني ك مروف ده معاملان بيبكال لقل كساني نخوش ده كساني نساغ ده چین و چۆنن لەم ئاڵقێدا باسی ئەوە دەکەین. ئەویش لە چەند بڕگەیەکدا لە بڕگەی یەکەمدا باسی گرنگی سەردان و لێپرسین و بەدەمەوەچوونی مرۆڤی نەخۆش دەکەین. اینجا دیارە چ پیاوێت چ ئافرەت. لەو بارەوە بە سەرەتا ئەم فەرمایشتەی پێغەمبەر بێنین عليه الصلاة والسلام عن البراء بن عازب قال أمرنا رسول الله صلى الله عليه وسلم بعيادة المريض واتباع الجنائز وتشميت العاطس وإبرار المقسم ونصر المظلوم وإجابة الداعي وإفشاء السلام. رواه البخاري ومسلم. براء كري عازب خوا لي رازي بيدلا بيغمبري خوا صلى الله عليه وسلم فرماني بيكردين با سرداني نخوش واتا هوال برسيني لي برسيني دلدانوي واتباع الجنائز شوين كوتني ترمو جنازة واتا بخاك سباردني وتشميت العاطس عاطس واتا بجميو كسي كدا بجمي طلع الحمد لله سنة أهل مجلس بيبلين يرحمك الله خوا بزي بيدابي وإبرار المقسم وكسيك سوين دخوا وا باشە هەوڵ بدرێ سوێندەکەی نەکەوێ سوێندەکەی جێبەجێ بێ مادام ئەو شتێک کە سوێندی لەسەر خواردو ناشەرعی نەبێ. وەنەسڕی المەظلومی پێنجەم بریتێ لە یارمەتیدانی بابای ستەم لێکراو سەرخستنی پشتگرتنی لەسەر مافەکەی و ئیجابەتی الداعی و وەڵامدانەوەی بانکەر کەسێک کە بانگ دەکا کە چمە بەس پێ بانکردنی ئاسایی بێت چ کە بانگێشتت دەکات دەعوەتت دەکا مادام لە توانادا هەبێ و ناشەرعیشی تێدانی وا باشە کە وەڵام بدرێتەوە و ئیفشائی سەلامی بڵاوکردنەوەی سەڵاو واتە ئینسان زۆر سەڵاو لە خەڵک بکە وەکو دواتر دەیگەینێ ئەوەی بیناسی و ئەوەی نەیناسی. بینە سەر بڕگەی دووەم چۆنیەتی سەردانی نەخۆش و چی لەلا بگوترێ و چی پێ بگوترێ. با تەماشای ئەم فەرمایشتانە بکەین. يكميا كان رسول الله صلى الله عليه وسلم إذا عاد مريضا مسحه بيمينه وقال أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاء شفاء لا يغادر سقما. رواه البخاري ومسلم. پیغمبر إخوة صلى الله عليه وسلم كسرداني نخوشي ذكر حوال برسي ذكر شو بولاي بەدەستی ڕاستی دەستی پێدا دەهێنا ئەو شوێنێک کە ئازاری هەبوو سەری یاخو سینجی هەر شوێنێک کە ئازاری هەبوو یا بەگشتی دەستی بە جەستەیدا دەهێنا و دەیفەرموو پەروەردگاری خەڵک ئازاری لێلا بەرە دەردی لێلا بەرە و چاکی بکەوە تۆ چاککەرەوەی شیفای بدە تۆ شیفاهێنی تەنیا چارەسەر و شیفا هەرهی تۆیە شیفایەکی بدە کە هیچ دەرد و نەخۆشیێک بەجێ نەهێڵێ. فەرمایشتێکی کە لەو بارەوە عن أم العلاء رضي الله عنها قالت عادني رسول الله صلى الله عليه وسلم وأنا مريضة فقال أبشري يا أم العلاء فإن مرض المسلم يذهب فإن مرض المسلم يذهب الله به خطاياه كما تذهب النار خبث الذهب والفضة. رواه أبو داود وحسنه المنذري. أم العلاء ئافرەتێکی سەحابی خوای ڕازی بێ دەڵێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام سەردانی کردم ئەمن نەخۆش بووم
هات بۆ هەواڵپرسینم فەرمووی العلا مژدەت لێبێ دڵخۆش بە چونکە نەخۆشی مرۆڤی مسلمان خوا سوبحانەوە وتعالا بەهۆیەوە گوناحەکانی لێلا دەبا وەکو چۆن ئاگر خڵتە و پیسی زێڕ و زیو لا دەبا زێڕ و زیو ئەگەر خڵتە و ئەگەر کانزای دیکەیان ڕەگەڵ خراپێ چۆن کە خرایە سەر ئاگر و قاڵ کرایەوە زێڕەکە دەکەوێتە ئەولا و ئەو کانزای دیکەی کە خراوەتە گەڵی دەکەوێتە ئەولا نەخۆشیش بەو شێوەیە خوای پەروەردگار مرۆڤی پێ پاک دەکاتەوە لە گوناح و خراپەکانی. هەر لەو بارەوە ئەم فەرمایشتە شەیە کە پێغەمبەر عەلەیهی الصەلاة وەسەلام دەفەرمێ لا يتمنين أحدكم الموت لا يتمنين أحدكم الموت من ضر أصابه فإن كان لابد قائلا فليقل اللهم أحيني ما كانت الحياة خيرا لي وتوفني إذا كانت الوفاة خيرا لي. رواه البخاري ومسلم. پێغەمبەر عەلەیهی الصەلاة وەسەلام فەرموویەتی یەکێک لە ئێوە هیچ کام لە ئێوە با بەهۆی ناڕەحەتی و ئازارێکەوە کە تووشی دێ مردن بە ئاوات نەخوازێ داوای مردن نەکا بۆ خۆی ئەگەر هەر ناچار بوو شتێک بڵێ زۆر بێزار بوو زۆر ناڕەحەت با هەر ئەوەندە بڵێ ئەی خوایە هەتا ژیان بۆ من چاکە بمژێنە و ئەگەر مردن بۆ من چاکە بمرێنە دروست ئەوەندە بڵێ بەڵام لەوە زیاتر ناڵێت ئەوی دیکە دەکەوێتە قاڵبی ئەوە کە پێشنیار بۆ خوا بکە و بێزاری دەرببڕێ بەو ژیانەکە خوای پەروەردگار ئەوی خستۆتە نێو یا بەو تاقیکردنەوە کە خوا بۆی هێناوەتە پێش کە بێگومان ئەوەش کەوتنە لە تاقیکردنەوەی خوادا خوا بمان پارێزی. بینە سەر بڕگەی سێیەم حوکمی سەردانی نەخۆش. ابن الحەجەری العەسقەلانی لە فتح الباري لا برجد لا برنوتهاش دا ضلي قال الجمهور هي في الأصل مندوبة وقد تصل إلى حد الوجوب في حق البعض كأن يكون هذا البعض ممرضا لا يستغنى عنه أو يكون ممن يؤذي المريض تأخره أو نحو ذلك. وعن الطبري تتأكد في هذا من ترجى بركته وتسن في من يراعى حاله مثل الصديق والقريب والجار وتباح فيما عدا ذلك. جواني هنا وفتح الباري بوي زانايان لمدحي فتح الباري ككتابي ابن حجر العسقلانية شرح لسان صحيح البخاري قلت أن لا هجرة بعد الفتح لا هجرة بعد الفتح واتدواي كخلق كوشي كردوا دواي وك پێشتر پێشەوەی مەکە ئازاد بکرێ خەڵ مەکۆ کۆچی دەکرد بۆ مەدینە بەڵام دوای ئەوەی کە مەکە ئازاد کرا پێویست ناکە کۆچکەن بۆ مەدینە هەمی بۆتە مەنزڵگای ئیسلام لە ئەسڵدا مەبەست پێ ئەوەیە بەڵام ئەوە مەبەستیان پێ ئەوە بۆ کە لە دوای کتێبی فتح الباری پێویست ناکە ئینسان بگەڕێ بە دوای شەرحێکی دیکە ڕوونکردنەوەیشی دیکە بۆ صحیح بوخاری چکە بەڕاستی زۆری خۆ پێوە ماندوو کرد خوا پاداشی داتەوە. جا دەڵێ زۆربەی زانایان گوتویانە سەردانی نەخۆش حکمەکەی ئەوەیە کە سەردانی نەخۆش لە ئەسڵدا سونەتە واتە شتێکی پەسەندە ئەگەر بیکەی پاداشتی هەیە گەنەیکەی گوناحی نییە بەڵام جاری واش هەیە دەگاتە ئەندازەی فەرزبوون لە حەقی هەندێک کەسا بۆ هەندێک کەس بۆ وێنە ئەگەر ئەو کەسە کەسێک بێ پێویست بێ بۆ چارەسەری ئەو نەخۆشە و هیچ بەدیلێکی نەبێ یاخود ئەگەر دوا بکەوێ لە سەردانی نەخۆشەکە پێ ناڕەحەت بێ یاخود وێنەی ئەوانە. الطەبەری لەو بارەو گوتوویەتی سەردانی نەخۆش و هەواڵپرسینی نەخۆش بۆ کەسێک کە ئومێد بکرێ کە بەرەکەت و پێزی هەبێ زیاتر جەختی لەسەر دەکرێتەوە کە پێویسترە بۆ ئەو و سونەتە بۆ کەسێک کە حاڵەکەی ڕەچاو بکرێت چاوەڕوانی بکرێ وەکو دۆست و ڕەفیق یاخود نزیک و خزم یاخود دراوسێ بەڵام بۆ غەیری ئەوانە لە بازنەی مباح و ڕەوادایە. بێگومان سەردانی نەخۆش لە کەسێکەوە بۆ کەسێک لە حاڵێکەوە بۆ حاڵێک
بە تاکید دەگۆڕێ بۆ کەسێک کە چاوەڕوانی زیاتری هەیە ڕەنگە لەسەر ئەو کەسە کە سەداینەکە واجب بێ ئەگەر نەچێت کە دڵی لێ بشتێت و دڵی ناڕەحەت بێ یاخود بۆ کەسێک کە حەقێکی زیاتر لەسەر هەیە بۆ وێنە باب و دایک کە نەخۆش دەبن لەسەر منداڵیان فەرزە کە ئاگیان لە باب و دایکیان بێ و هەروەها خزم بۆ خزم بە پێی پلەی خزمایەتیەکەی و ڕەفیق و برادر بۆ ڕەفیق و برادر بە پێی پلەی نزیکیان لە یەکدی حکمی سەردانکردنی یەکدیان دەگۆڕێ لە کاتی نەخۆشیدا. بڕگەی چوارەم وا باشە ئینسان کە دەچێت بۆ لای نەخۆش دڵخۆشی بکە و ورەی وەبەر بنێ بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم کە دەچوو بۆ لای کەسێک دەیفەرموو لا بەئسە طەهوڕ ئین شاء الله هیچ نییە ئەگەر خوا حەز بکە مایەی پاکبوونەوەیە ورەوە بەرنان و ئومێد خستنە دڵ و هاندان شتێکی پەسەندە بۆ کەسێک کە سەردانی نەخۆش دەکا بەڵام ئەگەر ئەو مردووە بەرەو کۆتایی بێ بەرەو مەرگ بێ وا باشە مرۆڤ کە قسە دەکا بۆ ئەو نەخۆشە دڵخۆشی بکە و ئومێدەواری بکە بە بەهەشتی خوا بە ڕەزامەندی خوا بەوە کە خوا لێی خۆش دەبێ ئین شاء الله دڵی خۆشکا و ئومێدەواری بکە و بەرچاوڕوونی کە بۆ کەواتە وەکو دڵ گوتراوە لیکولی مەقامی مەقال بۆ هەر حاڵەتە قسەیەکی پێویست هەیە نەخۆشێک کە زۆر حاڵی شپرز نییە وا باشە ورەی وەبەر بندرێ بەڵام نەخۆشێک کە دەزانێت بەرەو مەرگە بۆ خۆشی دەزانێ بەرەو کۆتاییە وا باشە دڵی خۆش بکرێ و ئومێدی بخرێتە دڵ کە تۆ ئینشاڵڵا خوارێت خۆش دەبێ و ئینشاڵڵا جێگەت بەهەشتە و لە مردن مەترسێ و ئومێد وایە کە تۆ بەدەستی فڕۆ بە توێش و چاکە و دەچێت خزمەت خوا بەو شێوەیە. بڕگەی پێنجەم و کۆتایی دروستە بابای نەخۆش باسی ئازار و نەخۆشیەکەی خۆی بکە چ کە دەچێت بۆ لای پزیشک و دکتۆر چ خەڵک کە دێ بۆ لای چ ئەگەر ئازارەکەی هێندە زۆر بێ لە کۆنتترۆڵی خۆی بچێتە دەرێ ناڵە ناڵێک دەکا نرکە و ناڵە دەکا قسەیە بکە باسی ئازارەکەی خۆی بکە بۆی دەوروبەرەکەی چاتر خەمی لێ بخۆن یا بزانن چۆنی چارەسەرکەن نەک بۆ خۆی بە ئازاری خۆی بتلێتەوە کەسیش پێی نەزانێ. بەڵگەمان چێ لەو بارەوە ئەوەیە کە ئەم فەرمایشتەیە جارێ عن ابن مسعود رضي الله عنه قال دخلت على النبي صلى الله عليه وسلم وهو يوعك فمسسته فقلت إنك لتوعك وعكا شديدا فقال أجل إني أوعك كما يوعك رجلان منكم. بخاري بجمارة 5648 ومسلم بجمارة 2570 هناويانا. عبد الله كوري مسعود خوا عليه راضي بيضل لپیغمبری خوا علیه الصلاة والسلام چوومە ژوورێ چوومە خزمەتی تای لێ بوو بەدەنی گەرم داهات بوو نەخۆش بوو گوتم تۆ تایەکی گەرمت لێیە فەرمی بەڵێ من تام دێتێ نەخۆش دەکەوم بەقەدەر دوو لە پیاوانی ئێوە واتە دوو هێندی ئێوە من ئازارم هەیە کاتێککە نەخۆش دەبم بۆچی بۆی پاداشتێکی زیاتر بێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام نەخۆشیەکەشی لەی خەڵق قورستر بووە هەروەکو چۆن شەو نوێژ لە حەقی پێغەمبەردا عەلەیهی سەڵات وسەلام فەرز بووە بۆ ئومەتەکەی سوننەت بووە ئەرکی قورستر بووە نەخۆشیەکەشی قورستر بوو لەی خەڵک هەروەها بەڵگەیش کە لەو بارەوە کە دروستە ئینسان باسی ئازاری خۆی بکە لە صەحیح بوخاریدا هاتووە و صەحیح موسلیمیش ڕۆژێک پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دایکمان عائیشە ئازارێکی هەبوو گوتی وا ڕەئساه ئەی سەرم واتە سەرم زۆر دێشێ ئازاری سەرم هەیە ژانە سەرم لێیە پێغەمبەریش عەلەیهی سەڵات وسەلام فەرمی بەل ئەنە وا ڕەئساه بەڵکو من سرم زۆر دێشێ و ژانە سرم لێیە هەڵبەتە لێرەدا کە دەڵێن دروستە ئینسان باسی نەخۆشی و ئازاری خۆی بکە یا جارەوە نرکە و ناڵەیەکی دێ بەدەست خۆی نییە ئەوە هیچی نابێ بچێتە قاڵبی سکاڵاکردن و زۆر ناڕەحەتی دەربڕین و ئەوانە چ جای بچێتە قاڵبی ناشکوریکردن و بێزاری و ناڕازی بوون
ئەو کاتە نەخۆشیەکە ئێوە هەر هەیە خۆشی گوناهبار و عیبداریش دەکا. هەر بۆی هەندێک لە زانایان ئەوەندە بە ئیحتیاط بوون، ئەوەندە دووربین و لە خۆ وریا بوون لە نەخۆشی مەرجیشدا هەتا لە کۆنتڕۆڵ خۆیاندا بێ ناڵەشیان نەکردووە، چونکە گوتوانە ئەوانە کە کردەوەکان دەنووسن فریشتەکان ناڵە ناڵیش دەنووسن، یعنی پێمان خۆش نییە لە لیستی کردەوەکانماندا ناڵە ناڵی تێدا بێ. ئینسان تا خۆی کۆنتڕۆڵ بکە کەمە، بەڵام ئەگەر جارێ پێویستەکە باسی ئازارەکەی خۆت بکەی، باسی نەخۆشەکەی خۆت بکەی، جارێ تۆ میوانێکت دێ دەستچێ شوێنێک نازانن کە تۆ نەخۆشی، ڕەنگەوا بزانن لەگەڵواندا ساردی، بۆیە پێویستەکە بڵێ من باری تەندروستیم باش نییە، نەک بۆی ئەوان نەی بەنە سەر ئەوە کە لەگەڵ ئەواندا بۆچی سەر ڕوود خۆش نیە یاخود لەگەڵیاندا شادمان نی. یاخود بۆ پزیشک کە تۆ دەبێ حاڵی خۆت باسکەی بۆی کە بزانێت چۆن چارەسەرت کە، یاخود وەکو عوزرهێنانەوە بۆ کەسێک کە لێت دەپرسێ کە کوێت دێشێ، ئەگە باسی حاڵی خۆت بکەی بەڵام بەبێ سکاڵاکردن و بەبێ ناشکری دەربڕین دروستە، بەڵام ئێستا تا خۆی کۆنتڕۆڵ بکە باشترە. خوا بە لوتف و کەڕەمی خۆی ساغ و تەندروستمان کە هەموو لایەک وەگەر بە نەخۆشیش تاقی کردینەوە خوا سەبر و خۆڕاگریمان پێ بدە و نەخۆشە و ئازارەکانمان بکاتە مایی پاکبوونەوەمان لە گوناح و تاوان. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.